ئەم کاتتان باش لە ناو بازاری قەزای سۆلانم لە کاژمێر دوازی شەوی ڕابردووەوە قەدەغی هات و چۆتە باری زێبەجێکردن لە ئێستادا دیمەنەکانی شار تەواو جیاوازن لە ڕۆژانی ڕابردوو لە بەڕژەی لە سەدا 95 هاوڵاتیان پابەندی زێبەجێکردنی ڕێنماییەکانن شار بە تەواوەتی چۆڵە بازار بە تەواوەتی خامۆشە بەڕژێشی زۆر کەم هاوڵاتیانە دەرەوە دەبینرێن ڕژێشی کەمی ئۆتۆمبیل هاتو چۆ دەکەن تەنها ئۆتۆمبیلانە ڕێگان پێدەدرێت کە بۆ حاڵەتێکی پێویست لە دەرەوەن ئەوانەی کە نەخۆشن یاخود هەر پێداویستێکی زەرور و پێویست بێت لە ئێستادا ڕێگای هاتن دەرەوەیان پێدەدرێت بە شێوەیەکی گشتی هاتو چۆی هاوڵاتیان کەم بۆ تۆ من لەگەڵ بەڕێز عەقید ئەرسەلان بەڕێوەبەری پۆلیسی سۆران گفتوگویەک ئەنجام دەدەم زانیاری زیاتر لەوە دەگرین بەڕێز عەقید ئەرسەلان ئەم کاتت باش لە ماڵپەڕی ساتی سبەی لەگەڵتین پێمان بڵێ ڕێکارەکانتان تاکو ئێستا بەکوێ گەیشتن و بڕیار و ڕێنماییەکانی ئێوە چین بۆ خەڵک بەخێر بێن ڕێکارەکان تەبیعی وەکو دەزانن ئێمە ملزەمین بە جێبەجێکردنی ئەو بڕیارانەی کە لە لێژنەی باڵای بەرەنگاربوونەوەی ئەو ڤایرۆسە کوشندەیە ملزەمین بە جێبەجێکردنی ئەو بڕیارانە ئەو بڕیارانەش ئێستا لە سنووری دەڤەری سۆران و هەرچار قەزایەکان ئەوەیە قەدەغەکردنی هاتوچۆ لە نێوان قەزایەکان ئێمە ئەوەمان زۆر بە جوانی جێبەجێکردیە بە هاوکاری لەگەر ئاسایش و دەستگا پەیوەنددارەکانی دیکە لە ڕێی بازگەکان و لە ڕێدانانی خاڵی زیاد و هاتوچۆ لە نێوان قەزایەکان قەدەغەکرایە و زۆر باشە ئەوەش لە ڕێنمایەکان ڕوونکراوەتەوە ئەو ڕێنمانەیە کە تەبیعی کە بڵاوکراینەوە ڕێنمایەکان وازەها مارکێتەکان کرایەوە دەبین دەبن ئەو سەیدەلیەکان ئەو بن کە تەندروستیەکان ئەوانەی کە پێویستن ئەوانەی کە هاوڵاتی پێویستی پێدەبی ڕۆژانە ئەوانە کرایەوە دەبن ئەوانەی کە پێویستی ڕۆژانە نییە ئەوانە دادەخرێن ئیدیکەش مەوزوعی جووڵەی هاوڵاتی وەکو دەبینن ئێستا لە ناو سۆران بە خۆیان خەڵکەکەیان زۆرە ئیلتزامەچان پیشاندایە جووڵەشیان کەم کردیە ئەوە شتێکی دڵخۆشکەرە شتێکی زۆر باشە هەرچەنددامە مەلعی تجوالش بۆ ئێرە دەرنەچوە لەوانەیە دەربچی لەوانشە دەرنەچی بەڵام خەڵکەکار وەک دیارە بە خۆیان ئیلتزامەچان پیشاندایە لە مەوزوعی جووڵەی ناو شار و ئەوانە خۆپارێزی ئەرچی مە هەمووانە هەمومان پێویستە لەسەرمان خۆپارێز بین لەو مۆزوعی و ڕێنمایەکان وەکو خۆی جێبەجێ بکەین تاکو بە سەلامەتی دەرسین لەناو ئەو مسیبەتە زۆر سپاس عەقید ئەرسەلان بەڕێوەبەری پۆلیسی سۆران کە زانیاریەکانت پێداین ئەوەی ماوەتەوە جێبەجێکردنی ئەو بڕیار و ڕێنمایانەیە لەلایەن هاوڵاتیانەوە بەگشتی چووکە دەبێت هاوڵاتی ئەو برپرسیارەتەی هەبێت کە خۆی دوور بگرێت لە قەرەباڵغی و ڕێنمایی بڕیارەکانی حکوومەتی هەرێم جێبەجێ بکات چونکە بە دوازار ئەم بڕیار و ڕێنماییانە بۆ پاراستنی هەموو لایەکە بۆیە دەبێت هاوڵاتیش هەستی بەرپرسیارەتی هەبێت و ئاستی ڕۆشنبیلی باایی ئەوەن دەبێت کە لەو بڕیار و ڕێنماییانە تێبگات بۆ ئەوەی هەمومان لە دوازاردا بە سەلامەتی لەم بارودۆخە بینە دەرەوە و ئەم ڤایرۆسە کاریگەری خراپی بەسەرمانەوە نەبێت